بە ناوی خوای گەورە هاوڕێیان و خۆشەویستانی بەڕێز بەخێر بن بە یەکێ تر لە وانەکانی فێربوونی زمانی عەڕەبی. کورتە چیرۆکی، الصبی والبندق، واتە کوڕەکە و بندۆقەکان هەڵبژاردووە بۆتان، کورتە چیرۆکێکی زۆر خۆشە هیوادارم بە دڵتان بێت. بەر لەوە دەست پێ بکەین بەم کورتە چیرۆکە لەبیرتان نەچێت کاناڵەکەی خۆتان subscribe بکەن و هەروەها زەنگۆڵەکە لێدەن با یوتیوب ئێوە ئاگادار کاتەوە بەو کورتە چیرۆکانە کە دایدەنین. سمح لصبي بوضع يده في إبريق للحصول على بعض بندق لكنه أخذ قبضة كبيرة لدرجة أنه لم يستطع سحب يده مرة أخرى. بە کوڕێک ئیزنیان دا کە دەست بخاتە ناو کۆزەڵەیەک بۆ ئەوەی هەندێک بندۆق وەربگرێت، بەڵام هێندە دەستی کردە ناو کۆزەڵەکە و مشتی گەورە بوو دەستی گەورە بووە و کە نەیتوانی بیکێشێتە دەرەوە. کێ ئیزنی پێدا؟ واتە دایکی. سومیحە ئیزنیان پێدا. کێ ئیزنی پێدا؟ دایکی. لصبی کوڕێک کە بوضع دەست بکاتە یده دەسەکەی فی ابریق لەناو کۆزەڵەکە للحصول تا بگرێت علی بعض بندق تا هەندێک بندق وەربگرێت بەڵام لكنه اخذ قبضة كبيرة دەستەکەی گەورە بووە كبيرة گەورە لدرجة بە هەندێک أنه لم يستطع کە نەیتوانی سحب يده مرة أخرى بۆ جارێکی تر بیکێشێتە دەرەوە مرة أخرى جارێکی تر. هناك وقف غير راغب في تخلي عن بندق واحد ومع ذلك غير قادر على إخراجهم جميعا مرة واحدة. بدأ في البكاء غاضبا وخائب الأمل دەڵێ هناك وقف لەوێ وەستاو بوو، غیر راغب، حەزی ناکرد، فی تخلی، دەستبەردار بێت، عن بندق، لە یەک دانە بندق، واحد، ومع ذلک، لەگەڵ ئەوەیشدا، غیر قادر، نەیتوانی، علی اخراجهم جمیعا، نەیتوانی هەمووی بکێشێتە دەرەوە، بە یەکجاری هەمووی بکێشێتە دەرەوە، مرة واحدە. بدأ في البكاء، لەناکاودا دەستی کرد بە گریان، بە تووڕەیی، غاضبا وخائب الامل، و بێ ئومید بوو. دەڵێ لای کۆزەڵەکە وەستا بوو، دەستی کردوە ناو کۆزەڵەکە، گەرەکی بوو بە یەکجاری هەمووی بندۆقەکان هەڵبگرێت، بەڵام نەیتوانی، دەستی گیری کردبوو ناو کۆزەڵەکە. لە ناکاودا دەستی کرد بە گریان. قالت والدته ابني كن راضيا عن نصف البندق الذي تناولته وستخرج يدك بسهولة ثم ربما يكون لديك المزيد من المسكرات في وقت آخر. دایکی وتی کوڕەکەم، ابني، قالت والدته ابني كن راضيا عن نصف البندق بە نیوەی ئەو بندوقانە ڕازی بە، الذی تناولته کە خواردووتە، و ستخرج یدک بسهولە تا بتوانیت دەستت بە ئاسانی دەربێنیت، ثم ربما يكون لديك المزيد من المسكرات في وقت آخر ڕەنگە بۆ جارێکی تر توانیت گوێژی زیاتر هەڵبگریت. ستخرج یدک بسهولە تا دەستت بە ئاسانی بێنیتە دەرەوە، یدک دەستی تۆ، بسهولە بە ئاسانی. ثم دواترەو ربما یکون لدیک ڕەنگە بۆ جارێکی تر، لدیک المزید توانی زۆرترت بێت، من المسکرات لەو گوێژانە، فی وقت آخر لە کاتێکی ترا. مسکرات ئەو گوێژانە، فی وقت آخر لە کاتێکی ترا. لا تحاول الكثير. باشە هاتینە کۆتایی ئەم کۆرتە چیرۆکە دەڵێ خاڵی گرنگی ئەم کۆرتە چیرۆکە ئەوەیە لا تحاول الكثير في وقت واحد واتە بە یەکجاری زۆر هەوڵ مەدە لا تحاول الكثير هەوڵ مەدە کەسیر زۆر فی وەقت واحد لە یەک کاتا. خۆشەویستان و بەڕێزان هاتینە کۆتایی ئەم کۆرتە چیرۆکە هیوادارم بە دڵتان بێت لەبیرتان نەچێت جارێکی تر ئەڵێمەوە کاناڵەکەی خۆتان subscribe بکەن و زەنگۆڵەکە لێدەن با یوتیوب ئێوە ئاگادار کاتەوە بەو کۆرتە چیرۆکانە کە دایدەنین هەمووتان بەخوای گەورە دەسپێرم خواتان لەگەڵ.